ڕۆژانە و لە بەرەبەیانییەکی زووەوە ژمارەیەکی بەرچاو لە کرێکاران ڕوودەکەنە ئەم جێگەیە لە ناوەڕاستی بازاڕی ڕانیە بە مەبەستی پەیداکردنی بڕەپارەیەکی کەم. ئەگەرچی ئەمڕۆ ڕۆژی جیهانی ئەوانە، بەڵام بێگوێدانە ڕۆژەکەیان هاوشێوەی ڕۆژانی ترهاتوونەتەوە ئەو شوێنە و لە چاوەڕوانی پەیداکردنی کاردان. کرێکاران دەڵێن کار و کاسبی کەمی کردووە و بژێوی ژیانیان سەختتر بووە. ئەوان ڕۆژی جیهانی کرێکارانی ژوەک پرسەی خۆیان ناو دەنێن، نەک جەژن. ساعت 5 و نیو ئەعلێرەی هەتا ئەوە ساعت 8 هەتا ساعت 9 ئەعلێرەین نییە بڕۆین بە 15,000. باڵم زاری بەشی بەخێو بکەین، پێمان بەخێو ناکری بتەوە. هەروەندەیان ماوە سواڵی بکەین، سواڵەکەش ناکری. ڕۆژی کرێکاران کوە تازیە کرێکارانە. ئیشیژی سار لە ئیژی ئیسان نییە، بینەکە ئەو ساڵ ئیژی سار ساڵ و ساڵ خراپترە. خەڵکیشی زۆرە، بڵام حارە بشتووە زۆر هاو توێ مەتقی ئیش کەم ماوە. ئی باغی زازارە خانووکی هەڵۆشێنی خانووی گەڵیان دەگەڵ کەسێک بچینە ئیشی یان خانووکی مەسەلا هەڵۆشێنین دەنا ئیشی سارە، زۆر ئیشی کەمە. ئەیرانی دارایی و وەستانی پرۆژەکان و هێنانی کرێکاری بیانی گرفتی زۆری بۆ کرێکارە کوردەکان دروست کردووە. سەرۆکی لیژنەی سەندیکای کرێکارانی ڕانیەش دەڵێت دەستەبەری کۆمەڵایەتی و هیچ مەرجێکی سەلامەتی بۆ پاراستنی یانی کرێکاران لە شوێنی کارەکانیان بوونی نییە. لە سنووری ئێمە وەکو ئێمە تێبینیمان کردو و یاخود سەردانمان کردوون، ئەنی بەڕاستی هیچ شتێک بۆ کرێکار نابینین، نەمافی سەلامەتی نەحەقی کرێکار بەو شێوەیە نادرێت. لەگەڵ ئەوەشدا ئەو قەیرانە کە ئێستا هاتووە بەسەر کوردستاندا و نەبوونی کار، ئەوەش دەور و تەأسیری خۆی کردووە. کۆمپانیاکان هەموو لە سنوورەکانماندا ڕاوەستاوە بۆ خۆت ئاگاداری، و ئەوەی کە تێبینیمان کرد بە هیچ مەردێکی سەلامەتی من بۆ کرێکار نابینم لەو سنوورەدا. ئەو کرێکارێکە بۆ نمونە لە کۆمپانیایەك ئیش دەکات، دەبێت لەگەڵ خاوەن کار دەبێ عەقدی هەبێت، بە عەقد ئیش بکات، بە حەقت ئیش بکە لە بینی کۆمپانیاکە و لە بینی ئەو کرێکارەدا. ئەو کرێکارەش دەبێت زمان بکرێت، دەبێت زمان بکرێت، بەڵام بەداخەوە لە سنووری ئێمە دایرەی زمان نییە، دەستەبەری کۆمەڵاتی نییە، هەمووی لە سلێمانیا. بۆشی هەیە ئەو دەستەبەری کۆمەڵاتی کە دەستەبەریش بکرێت یاخود بڵێن زمان بکرێت، لەوانەیە ئەو کرێکارە لە دواییشدا مافەکەی خۆی وەکو پێویست بۆ نەگەڕێتەوە. ئەمساڵ لە سنووری قەزای ڕانیە بە بۆنەی ڕۆژی جیهانی کرێکارانەوە هیچ چالاکییەک بەڕێوە نەچوو. بە پێی ئامارێکی سەندیکای کرێکارانی ڕانیەش لە ساڵی 2015دا 7 کرێکارگیانیان لەدەستداوە و لە ساڵی 2016دا 3 کرێکاری ترگیانیان لەدەستداوە. لە پێنج مانگی یەکەمی ئەم ساڵیشدا دوو کرێکار لە شوێنی کارەکانیان گیانیان لەدەستداوە. خالید ئەحمەد، KNN، ڕانیە.